کوردستان بەخێر بێ کاکە گیان. ئەوە چییە؟ سڵاو کوردە بەخێر بێ کاکە گیان. حەمە بەخێر بێت چەناڵەکەی دیکەم دوو مانگی دیکە ئینساڵە live دەکەم و ڕحی من. حەمە ئاگادار نی دیارە ڤیدیۆم بڵاو کردەوە لە مێژە. حەمە وەڵا پەبجی ئەو ماوەی پەبجی پیسیم کڕیە بەڵام کەس نییە لەگەڵی بکەم بۆیە نایکەم ئەگەنا پەبجی زۆر زۆر خۆشتر لە فۆرتنایت بە شەڕەفم. منزل نادا بيست كريارة ولا حمقو ئەی بابە تۆ لە کەناڵەکەی دیکەش دانی وازتی نابوو با سکینە ئیزێ بگۆڕن. ئەوە کو ئەوە دیتەوە سپاس حەمە جان ئەوە کو کەناڵە دیتەوە ئەوە لۆ لەسەرەوەیە what the fuck. تێنەگەشتم یانی کو حەمە. عامر بەخێر بێ. عامر کوێ حاڵە دەستت بکەم. بڕۆ ئامە بڕۆ لەگە مەکتەبێک و بەس بڕۆ لەگە مەکتەبێک. حامە وەڵایی بۆ ئیسراحەتی بۆ ئیسراحەتی console خۆشترە بەڵام بۆ گرافیک و بۆ یاری PC خۆشترە. بە چەند کڕین 22 وەرەقە مامە گوڵ. سپاس سپاس دەکەم. بەس ئیش ناکات با ئیش دەکات ڕەحەت ئیش ناکات. Yusuf YouTube? What the fuck? وەی بابە ڕۆم. جی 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 جی. بشمامە چ بشمامە؟ قەحپە ماپەی. ئەو یوسفە چیا tryhard ئیزەکەم دەکەم. السلام عليكم. وعليك السلام Isaac, what's up? Misty, why don't you come into Armenia? Isaac, wallahi, I don't have time, man. I'm busy with university, you know. Maybe next year at Christmas, not like not this year, but next year at Christmas, I'll be in Armenia, inshallah. I'm not sure, but I might. I'm learning in the American University. Great. Good luck, man. No need to thank me, buddy. Pump is the best, man. أحمد يقول بخير بيروح حكم داخل إن شاء الله. لە خۆتی زۆر چاکە. ئێستا گەمە تەواو invite دەکەم بڵەکەم. کەسم دانێن ئەگەر خەڵک زۆر بدادێنە نەحمد بەڵام بدات لە خۆمان گەمە دەکەین. ئەوە نەیزانیم دادری بکاتەوە. ئەوە چی دەکرد لێ تاقەدا بێ؟ ئەحمەد دەست دێمەوە ئەتە دێمەوە تو بڕۆ زۆمەڕە چکە دەستگەرم کە. کازۆ بەخێر بن. گەم جۆکر بەخێر بن. قزە قورتی زلۆ بێتەر بێت. ئای ئالو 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 ئالو. هەی ئەلو ئەلو دەنکەیە ئەلو دەڵێ ئەلو تەواو بژی با ڕێدی کەین جێنکس سمێرت درست کەن. سلاو لۆرد بڵێن بەخێر بێ یاسە جان بەخێر بێ مەڕوان جان بەخێر بێ. زەمان ببوونەوە چون تایگەرەکم کڕی زۆر زۆر بێتاقەت بووم مامە لە کەیەوە بە ئەکاونت لۆرد بڵێن دیارە ئاگادار نی نزیک یەک مانگە مامە گوڵ حەمە سڵاو لە خۆت بەخێر بێ. مامە gift 1500 بە چەندە دڵەکەم بە کۆڕەک یان بە فاست پەی بە کامیان ئەینێری؟ کۆڕەک 15,000 مامە یاری بکەین توخوا هێڤار بە چاوان دڵەکەم ئەتاری مەگرت لۆ یوسف جان لەمە مەکتەبێ ئەگەر لەبە مەکتەبێ دەستەکانت خۆش بێت. ماما گەم لە یوتیوب نەبووە لەبەر ئیش لۆر بەرە قەلبت ساغ بی یاڕەبی. با سەیری بکەین هێڤار دەیکەین ڕۆحەکەم دەیکەین سەبرت تەوی دەیکەین باشە بە چاوان دڵەکەم وایتی کا زۆر ژین ڤۆیت دەنێری ناتانم جوێن کەم نا. السلام عليكم. باتمان دەرێ مندارە مندارە خاص باتمانە چییە من عیب نییە تخوا ئەو کوڕێ بە invite ئەو بێ ئەدەب پارەم پێدایە وس وەچی تۆ ڕەشە داگردۆ چۆنی بەڵێ بەڵێ جان هەلە ژیرە ژیرە بێ سفەت ژیرە بێ نمەک تیکیا کردووە بێ سفەت بێ نمەک بێ مەعریفەت بۆ تۆ بۆچی بێ سفەتم بێ مەعریفەت بابە کاک ئەحمەد invite م بۆ نانێ جان invite ی ready ماگرم مان left ی کردووە من چی بکەم ئەوە چی و مایکە هێڤار هێڤار مایکت قوربانت بم ئەحمەد بڕۆ squad ی ئەحمەد ماقول نییە وەڵی بەڵێ بەڵێ جا بەڵێ دادانا کوردۆ ها بۆ زۆر واری دادەنێن بەس کوردباتێ. کۆزۆنۆری کا کەس گەمە ناکەن هەم پلەیستەیشن یەگرتی کاکە هەم بەس پێشەمان دێنە خەر. والله يعني والله. عادی کورە هێڤەر قوربان دەنگت نایە کاکە دەنگت نایە بەس غژە غژ دێ قوربان مێشکم بەگات چوو وەی وەرە سواری مێشکم چوو کاکە وەرە بیجو ئەه دوو تەکان تەکان تەکان. رماي. ڕەحەت بم ڕەحەت تاو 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 ڕەحەت بم والله ڕەحەت بم تاو کورە لۆ کیشی دەکەی؟ يعني بەشەر حیوانێک بێزاش تێنەکا دوو تێنەکا سێما تێنەکا عیچ. بە خۆت حیوانی ئاگای لێ نییە. هەجێشی کردەوە. کاکە بڕۆ لایڤی گوێ بە دەست خۆت کاکە ماکت میوت کە ماکت مەکەوە حیاتم ئەوە تڕیشی کرد. خۆت میوت کە کاچی من. کاکە میوتی کە میوتی کە حیاتم بە خۆت میوتی کە. بەخۆی میوت کرد. ئێڤا ماکت مەکەوە کاکە ماکت تەواو نییە. کوردۆ ئەو تیم ڕەمبڵە بەس گوت و باشە عقلی بۆ تو بچینە تیم ڕەمبڵ. ڕێدیکە بەچینە تیم ڕەمبلی تەشە سکسپاکم بە تونیتی دا ئەحمەد. وتزرکە. ئەی گاڵێ بار مەکەو مەڕەوە بێ هێڤەر کاکە ڕێدی دەکەی یان نا؟ ها ها پۆزی بە ئیمۆتی لێت دا ها ها. نزۆ ئەستە بخۆنێ برۆ ڕێگارێکی نییە. کاکە هەستا ئینسان بووە هەستە سڕی چێ و عیبە. سڵاو باوان ئێس ئێس تی ئێف ئێس تی ئێف ئێس تی تی ئێف ئێس تی ئێف هەڵە کارەبا تازە ڕێسیات. جی جی مامە بنوسکین تیمەکەوە زۆر پڕم ئێ کاکە قەینا هێڤە بەس مایکت لۆوە عەزیزم. والله نازانم بە نۆسکین تێمەکەوە ئا دەرێ بە نۆسکین تێمەکەوە زۆر پڕم یعنی قەینا نۆسکینم بەس پڕۆمە. چی باسێکی؟ هێڤەر بەخۆی دەرێ نا نا بەخۆی دەرێ هەر حەزی لێ بۆ بزانین یعنی. جا بۆ گاڵتە بە ناوەکەمان دەکەین؟ نا نا بەس لای فۆرنایت کورە والله بڵێن بەدەنگ بە کورە کلانە کلان کلانەش تازەیە. زان زان کلانە بەس ناوەکەی گەلە ناشت. بەڵێن جان بەخۆی پابجی و ڕێین بۆم کڕیە بەس کەس نییە گەمەم لەگە بکە بەتەنێ بەتەنێ زۆقم لەسەر ناوی بەخۆی. ئێستا دەوەرە کاکە یەکم داوم کردێ دەوەرە یەکم داوم کردێ دەوەرە بەس سیان چێوە چوینە دەوەرە یەکم داوم کردیە ئەو چێ لێیدا بژیت بژیت دەوەرت خێرا بژی خێرا وەرە یەکم لەکم داونا پەمپەکەی لێ بردم قاح بابێ بەسە کوشتم. نەفەر کا نەفەرات نەفەرات ئەو دەبل شۆتگەن پەمپ و تاکتیکەڵ. ئەم لە بە تو دێ کاکە واز ناینی. زوو بات بای زوو بێنی چ هەردووکم داوم کرد خولەکم لا عەڕەسی لە پشتی بسڕێتەوە. دڵی من ئەوە چیەوە؟ ئەو پرۆیەکەمانە. ئەوە ئەوە چیەوە؟ يلا بنوسكي تێناکەم دەی بژی. والله والله لە کارتی گەڕێ. ئۆ پیکاسۆ وەری دەکات. تیمە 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 تیمە. يلا يلا بەرەویەوە لاک دەکەم. بەنوسکین تێمەکەوە. لا لا بنوسكي تێناکەی جارە. يلا دا ما في تندم بشي شيء بشي کارتەکان سەم دێن لێرە بەری وایە. بڵکە بڵکە بەسەکەوە کورە بڵکە بەسەکەوە چێوە برام غەڵەت دەڕۆی. دەگەمەکەتان لێ دەبم دێڵە. هەتی پاکە لەسم سیوە بێن بۆم لاگم بۆم زایم لاگم. چێوە سەرەتر سەرەتر ئۆ. والله تا دەکاتە کاتمان نما مزارش کات کردوی نما. ئەوە ئیمن بای بای. هذه کاتناوە بژی ئەوە چت کردەوە؟ محاولەی خۆی کرد بژی محاولەی خۆی کرد. أنا بسكيت ناكل. شەرت بی ڤیدیۆیەکی دروست دەکەم لەگەرەوەی کاکە حاضر بوو لۆ ڤیدیۆ هێڤەر ڤیدیۆم نییە دەنووسم لەگەر نووبترین پلێری جیهان چوومە یاریەوە چی ڕوویدا. مامە زۆر زۆر لاگەکەم لاگ دەکە کاکە خەتای خۆی نییە. اه لعبت جوان ژیر ژیر وی بابە کوراستا! کو بە ژیرمان ڕابووە. غەریبینە ئەحمەد ئەرێ کاکە من لە یاری سماعم تێکە چییە؟ ژیر بەڵێ بەڵێ. کۆمێنتت چ بوو لەسەر کاکە سەماعەتێک ناچی حیاتم لە سێتینجی ئەو کردی چارەی تەک هێواری کردی تەک گەیم. ئێڤا؟ نەدی وڵای بۆ بچارەی مشارەکەی بەخوا ئەوێ سەری کەمەوە چکە نهان ئەرێ کاک خۆ هەتا ناکەم. سەریع دەی کرد ئاگام لێ نەبوو منیش زۆر سەریع کرد دەبی سەبری کەمەوە. سڵاو ڕابیا بەخێرێ. یا کردووە بۆ سێک دەکا هێڤار کیەکەن؟ نا شەفشی یا کیری نەکەی ناکەن؟ مەمنون بە بەخۆت ڕێدی لێ ناکە. حەقت ناکە ناگەمێک ناکە هیچ. ئەکە بەخۆی ئێستاکەمی بەخۆی ئەمنتان لەگەرە ڕێدیکەن لۆ کیچ دەکەی لۆ قەشمەڕ. ناوگەمێ ناترێ. ئەتو حەقت چییە نەمگوتت بەمەوە گەمەی ئەی هەوە ڕێدیکە ڕێدی قەشمەڕ. ڕێدیکەن ڕێدیکەن. لە ڕێدی کردێ. لەیڤ ناکە ئەوەنە لاگەکەم. من ڕێدی ناکە. دەی. کاکا تو ئینڤایت نادە ناتام ئینڤایت لۆ بنێرم هێڤار جان ئینڤایتی مەنێرە وی بتام لۆ بنێرم حیاتم سسکینێکی نوێ. خۆی خۆم عودەکەیم. ئەوە چیە ئەو ڕسمە ئەموو بەی بەی لە پاسەکەی دەکات؟ ئەوە تەواو تەواو خلاص فۆرتنایت ئاخری سیزنە نەنووسراوە بە The end is here. فڕای نامینی الحمدلله. نەجاتمان دەبی. ئەحمەد هەمووی بە ئیپیک گەمەی دەکەم برێ FPS-م چەندە؟ سەد سی. لۆ بە ئیپیک كله خراپە خراپ. چ خراپە؟ بەنزینی تەرامێنێ. ها ژیرە ژیرە تەمشای من کە فێرەوە بوومە تەمشا. باش باش باش. لا ئای فەشل فشل بەکە. ئەلو ئەلو باش چاچی. وەرە وەڵا ناخۆش بکەنەوە. باشە هێڤا. سماعەکەم لە چۆت ویەتەوە دەستی بووە. هذا نازل سعر الأمارة يعني بس الأمارة إن شاء الله. آه دو دقيقة وأنا قبل مزور نما. دوو دقیقەی چێ؟ زور نما. چای بە باتمان. لەو تێڵە لێم کرد. هەرە هەرە. رقعبه ابو مشروطي هكا يا كاكا من زام. زۆرەوە. احمد رولي خد. بامبشين بي برالونا في. ايوه تمام شي. انا تقيوبي انا تقيوبي. دانا اساسا تبع. دانا اساسا تبع. چییە؟ وت چییە؟ والله والله عرض ملوزستاندي ما مسكين بوقي ما كان بيزاب نص بعد بلا دينا دينا والزماري. نعم والله زمان خوش. نعم حتى سكواد 100 هذا او كي كباب دوي او النوبه ها جي جي دوانزا خوشة تي كلان دي دوانزا لا كلان نيم چی ئەوە ناو لايفەکەت ئێستا ژوا ئەوەی پێ ظلم يقرش ها ثم كلاني انا نفيت دا ابو احمد جان ليف ممكن فهم قلت ناوي كلان ناوي كان لكش منو هي لبري كردوية كان نيدا دا او دا يسيمون قحبة لزون نوبي لە زۆنواری گەمەت پێ ناکەی دقيق بخو. لا لا ئەگەر لەو زۆنواری لە پێنج ڕاوندان دەکێڵ کرد دۆنەی دەکرد هەر ڕاوندە دوو کرد. لو ما بعيزي اس ام جي سي سي كم داتي؟ هەرما ئەوڵا ما پێ ناخۆش لەو ما پێی دەکرد بەس ما پێش کرد دوازدە ها ايموتي انغوري احمد استبع باطمانه دورو برم ديولة سي تمشى. ئەم لیبم کردووە. لو نەمان بۆ خۆش نییە. دفرمو. بەس ماپەکەی کە دوازدە کێڵە کوردۆ پێم بوو. ايوه شو باون كرة اجدادت كريتيف وار رورا نازاني كريتيف وار وير اجداد كريتيف وار ايه يلا کاکە بەتەمای بکەی جی آه. بەتەمای لیف بکەی؟ لیف کەم؟ بەرە هەموو لیف ما کردی ئیمانەکە. را كرة شفايت كم ادم هاي سناوي ئەگەڵ نە زوابات یەک ناکەس بێنم. كاس مينا کورە بینە چێت. ما نمتك قارة قار طاقتي و أمنية بخود ممنون بالليل اللي من جميلة كي ئەو هاي بيس فت من هێژی راتو يجي بۆمبات هێشتا پێستەکەی پێوێ. ئەی تۆ ئەی تۆش نابێ حەسکی کە لەگە بەقەوەدی کەسی کۆبا فرۆیاریەکەی؟ چیە؟ بۆزیرەکەی خراپە. نازانم. هەمی ناسێ. تەماشا تەماشا باتمانی ئەخە هەچ یەک شینە کەرە زەلامی و چی و بات. باتمانی بێت. او تعال رسم الشاشة رسم الشاشة كشم باتمان باتمان دەیان دەچم ها دەبدەبێ باتمان شتووە هەیە کە مۆی باتمان ئاڵە لۆ دێ. انغوجا باتمان بزانێ وازە دنیاێ. کاکە حەز لەو ئەوەیە ئەوەیان کردۆ؟ نازان بابرو بابڕوە؟ طاقتي والله لي فهمني احمد بيزا كم تمام بفرشم پیزا؟ اه کیا کردۆ بیرین بۆ ناکەی کاما کرد دەکەمە بۆ کردی یارەکەمانە بردەوە؟ بابا. نا بس كان حكا كدو بكود ولا رينو. ئای لە پەبجی ژیرە. ئەرە وەڵا پەبجی هەر یەکەم بوویتە وەڵا. بەخوا لە کوردە تەحەدا هەمووان ئەکەم بەخوا لە پەبجی پی ئێس فۆر. کورە بڕۆ هەی پەشمەکەرە واللە. ئەو دانێ بۆ ماڵەوە. لە قەبری بم بۆ پێنجی بێ. لو يا صوت اليوم قالوا لو وصلنا. کورە دە لێم گەڕێن بە پەنج پەنجە لەق چیاکان بە. ڕان بۆ لۆ واز نانی وێ گراوندی هەی لە قوزو کوشت باش مالم نەما. بە هەموویان لە من دەدەن بە هەموو. ولا دبسة دبسة مدمنة. ئەوە چ بوو هەموو لە تویدا هەموو لە تویدا. عندك يا احمدية. هو ده عندي شمبون إن شاء الله وعليك السلام كاسة بخير بي كاكا صادق جا بخير بي. ها وبأخلاقك شوي عارف بدي أعرف تفلس تبيو. يا أخي قول لهم يا أنا كنت سبارك سبارك. هو أحمد هو بأخلاقي بقى بيجي داوي. ركاغ أحمد أوتو يسعد وشو تغام. لا والله تازيك بعثني يقول سيف شكلي. روتينية كان قاعد روتينية كان هرزان تينية كان. أحمد أمي يعتبر البيتزا انفايت بكل ناتي يبر. لا كاكل دوك يليك يكلي يلا وياك زعما لا راوند داك يليك. ورا ورا عندها ار بي جي كم نيدا وزا. كيف دولتو انا ما ذاك يا احمد مش دوما يا. احمد بس ورا تمشى الله بك اخا هاكو قام في ذاك بس تمشى الله بك تشرفت. تو قرعان تمشاك احمد. احمد تو قرعان خذ بوكس كتمشاكا. نمسعني ناس من بعد. اخوانك. لايف نديت. ها كردو كردو. او كردو نينا والله. كردو سيبنا يا زلمه. وان شوتا. ومرا. احمد هو وان شوت مكربوها كريت هذا كشتت. بومناتو بومناتو كبير كان. خوا تاقیای بوو. ئەها ئەها درۆ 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 گۆتی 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 what the fuck shut the fuck up. Shut the fuck out of here. ئەو قسانە دەکەم یا مەڕە نییە کوردۆ گەرمم کردم. گۆتی what the fuck shut the fuck up. What the fuck? Shut the fuck up. هێڵێ داما بڵاو دەرەوە. والله شنو ده؟ بەشەرە داویانە تو ڤیدیۆ ما كمان والله. هێڤا پرۆلۆ چ بێمەوەم ڤیوەنی جەرگی من. کاک ئەحمەد هینا مەجال پێ نییە. وەڵا خوردی کردم. وەڵا خوردی کردم. نۆ وەڵا خوردی کردم. السلام دقيق. یەکسی گیان ئاکتیڤ بە ڕۆحیم ئەتوازم دوونە سبسکرایب کردیوانی یەکسی کەناڵەکەت نە نەدەزانن. Fuck man. کەنی ئاکتیڤ بووی سريع بەچاوان. کاک ئەحمەد دائما ئەگەر بە حەماس سوارێکی بە قورعان زۆر خەتەرە. ئەحمەد دەی ئەحمەد what the fuck shut the fuck up. اه بقى کاک دۆ کاک دۆ دەم حەدەگا. کاک ئەحمەد تۆی کاک دۆ کاک دۆ کاک دۆ منەگزێ. باسما وەی بابە ڕۆ وەی بابە ڕۆ. جوان دوو ساڵ بە کاک دۆ. یەکسی جوابم دایەوە حەیاتم. هەشت کیلم کردی ئەحمەد. الله لێ بێ. جیجی بۆ خۆت. باشەوە. لا لا لا. ئەوە زوو کاکردۆ ئەو کارۆبایە لەسەران دەرنێت بە بەبێ ئەیمەسی. کوکو ئەڵێم نەها زوو بەبێ ئەیمەسی تۆ. ئارێ بەخوا ئێستا شەروە. انا فنجان صفر قرعه. ئەرۆلا. ئەوە ئەحمە وەتە لە ژووری بپرسە ئەیم کووە نەدەیوەرا لە بە ئەیم خۆ ڕاگری. یەک لە ژیان جابووین لە دووری دووسە بە گۆیەتە دیلێ. فوزي ليده. دوا هەر لە خواری خۆرم تۆ چی مەتیاکە نەکردووە. والله تۆق سەریدا. ئەوە چیرۆ؟ کوڕە بەس دیدی بەخەوەتە. ئەو چی فابەیە؟ بەخوا فنجان صفر بەتەنی. ئەرەوەڵا هەر بزان بۆ سەیکە لەولا ژوڵ دەکا. نوب نوب بەخوای نوب بەس فنجان صفر ئەوێ. سڵاو یوسف بەخێر بێ. ئێستا ئەوی لەمە کردن پیکاسی کردن بەخۆی گوناح بوو ئیدیتەوە سەریع کرد. پیکاکسی کردی؟ ئەحمەد پیکاکس کرد چی ڕوویدا؟ ئەوە ئەزان بەبەسێکیە. هذا نابا ئەو شەی. چی ڕوویدا؟ ئەو شەسەی. ئەی دەزان بەبەسێکیە. مامە سکنی ئایتم شۆپم دەوێ. مامە یوسف ئەگەر ئادی لەکنم زۆر باشە. ئەگە ئادنی ئێستا ئادی بنێرە هەتا دوو ڕۆژکە چاوەڕێکە. والله نوبە بە قورعان. گەمەی جوانە وەڵا. پێنجی سفرە زۆر جوانە. دایک کاکو دۆ بەس دیدی باش. بەخوای نازانم دۆکە. پێنجی سفرە زۆر باشە. ئەوانەی کە دەتەوێت بکەم داوێن پێیان سفر بێ باشی. پێنجی لێ کرد. دەکەی؟ خوشکی گا مانگا. نەیگا بێ ئەخلاق برێ خوشک و بری سوستان. ئەوە بە جدی دەوی بەری کەوتووە؟ درۆستاوە. ناشیەکە ناشیەک. ئێستا ئەوە دەمت چییە؟ کاکە چوارەمە ئێمە هەر باس مەکە. برام بە ماپی خۆم بێ زیرۆیە هیرۆ. بە قورعان بە دوان لە منیان دەدا بە دوان. کاک ئەحمەد منیان وەسوو شتێکم کاک دۆشە منەیە. نا نا والله آخر قول لنا تم نەمزانی ئەتوش طبعا آخر قول هاوشتم بە تو کەن مردی. یەک بەرەو کرد. بە دوان لێیان دەی چ پێ دەکەی؟ بە دوان لێیان ناو چی ڕوویدا؟ والله برام پێنجی سفرە ئەحمەد بە یەک بڵدی یانی بە یەک جێدەم بە یەک جاری سێ بڵدی گرە ها دەبشا قادرمە چ کرد دیوارە چ کرد قادرمە چ کرد شرف چ کردەوە بە یەک جاری. نارم نزیکیان کەمەوە نا بەزان پینجان سفرە. وان ڤی وان ئەمن نوبم کاکە من ئەو نوبم گوناح نەبوو ئەو جێ لە پیکاکس سان بکە. والله ئەحمەد یان پیکاکس کرد چی ڕوویدا؟ ئەی من بۆ ئینی بۆ شعیزەی. ئەحمەد یان پیکاکس کرد چی ڕوویدا؟ ژیرە ئیدیتی منت دیوە بە ماوس و کیبۆرد؟ ماوس ئای چۆن؟ بە ماوس و کیبۆرد. ماوس کیبۆرد؟ ئا ئێ کاکە ئێ ئەوە ژیر بوو ناتوانم بە قورعان ژیر بوو شەنسی دونیا سێ شەو دەرماوێ ها ئەوە سێ قشک ماکسی کردن. کوڕە خوارە کردم. ئەو یعنی زیاتر بە نەمردی زەنەوە پۆزەی. مستەکە ژیرە. ئەو پێشت دەرێت جێت باشە؟ ئێ گوناح نەمریەوە گوناح. ئێ کاک کوردۆ ئاگام لێیە؟ ئاگام لێیە. واجب بکە. آه لولا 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 وانش سەرم نابێت ئەحفظا. ڕەدەف دایەڵی گرەوە. ئیدی گیر بووە. مینیەکەت خۆ مینی. وەی بابە ڕۆ. ئەو نا ماپە هەموو شتێک لە من ناپەسەند بە قورعان. باشە. بردان چوڵێ. لوکسی ڕاست دەکە کاکە سەری کەمپەرە. تۆ تێگە لە دەستی بەس بۆ من داناوە. ئاگادارم. ڕێگەی بەناویان. والله سوچی کرد. ئەحمەد ئەوە پینگ سفرەکە بوو ئەوی چار بڵدی پێکەوە کرد بە یەک جاری. بنما. وا دەچە سەر نەفەر لێ بارکەوە ئەوە چییە؟ دەگەل لێ بۆ کوڕ دەستی بۆ من دانابوو. آه والله. شەڕە کەمپەی. کاک ئەحمەد ئەو ئەو ئۆمێگا بەس دەستی داناوە دەگاوە. ئەومە کەمپە چێ دەکەنەوە؟ ئەها ها دەستی داناوە. هەتی پینگ سفری نایە بە قورعان بە قورعان نایە دامژم لێ بڕا کەم پێ جارە کەم پشت. لە من خۆشەوی پلی چوارەکەم تێک چوو ئێ پێس لە چ نایەتە سەرەوە. بۆ مەزۆنوارەوە. هێڤەر کاکە گیان لەگەرت ناکەم داکەسی خلاص و بڕەوە. خۆی گوناح ئەو نوبانە دەما بەخوای. پینگ پینگ پینگ. کاک دۆڵە بە قورعان یەک دەستی بەدا نابووم سەد بابە. ئەرێ باوکیم داوە. لۆ بابی لە جێ برام عیب نییە؟ ئێ باوکی خۆشە. ئا کاک ئەحمەد دای منە کامەکە. ئەوە ئەحمەدە. ئەحمەد خین چەندە نامری برام خین یەک بوو ئەی لۆ حیزەی خین یەگەرە والله. سڵاو کاک بی بەخێر بێ گیانە. تحت باب. ڕام با ئەو لوتسەی چاکەم. كان هنا زي بقرعان. هەر دە کاکە نەمزانی تۆ کاک خینی کە دەرێ نەمزانی. نەیزانیە کاکە نەیزانیە. نەیزانیە کاکە. ئیسا کاپیان کردێ بە خوا. کێ ماوە؟ ئەو تۆ کاکە ماوە خوا گیان. خوارە بیتونێن بێت. ناسيو عاوتاني. What the fuck? What the fuck? What the fuck? ئەوانە فێرن کاکە 200 دەبن. کاپتن بەخێر بێی. کاکە جەماعەت یەکەک لوتسی بنێری بزانین ئیش دەکا. یەکەک لوتسە چی بنێری بزانین ئیش دەکا. ڕەحمە لە بابتان. کورە من یەک سەعاتە وەم دەزانی ئۆمێگایەکە ئەحمەدە لێم نەدەدا. ئەمە ئێستا زانیم ئەوەی ئەحمەدە. دەبڵدی خۆتە ئیدیت کە. سلاو نەتڕۆنی پار. ئەمن هیچ کلم نییە وابزانم یەک کلم هەیە بەرێ وەڵا. ئا لیڤیان کردیا ئیزەکان ئەوانەی تیمیان کردبوو. مرۆ مەجەلدا داتەبەر ئارپیجی. ئەوە هی ئێڵێ کە ئەمەوە بینێرم needs to recover the browser source to activate reconfigure the browser source کە بڕۆ یەکی دی ئەحمەد. ئێ بەرا تۆ زۆر وەڵا وەزانی هەوە ئایا ڕەحەت چێ ئەرێ نازانم. پویا لە لایفتە ئەحمەد؟ پویا لە لایفتە؟ پویا ڕوو پویا کۆتر بگرم نادەمەوە. هایت کردیە؟ با بڕوە. بزانە ئێستا تەواوە تخۆی ئۆکسیجەن. کاکە چێ ڕێدی نەکرد یەکتەکی چکە پارچکە پرایڤێت. یەک دوو سێ چوار پێنج شەش حەفت کەس خۆمان لۆ درۆ دەکەی. خۆتە کوژی لە خۆی کوژە. عەزلی نییە ئەحمەد عەزلی نییە. ئۆ زیرۆ هیرۆ ئەحمەد لەوەی دەتان خۆم زیرۆ هیرۆ ئەحمەد ئەحمەد لەوەی دەتان خۆم. ئا ئا. يلا دي زان دي لا لا پێنج ڕاوندەم زان 12 کێلینگەکەی ئەوە یەک دوو چەند یەک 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 دوو چەند چوینە پارتی لەوانەیە تیم کەن باشە والله والله پێیان دادەمە خوارێ والله تاماتنی ئەدەی پێیان دادەمە خوارێ تاماپی ئیمە چییە؟ What the fuck shut the fuck up شەت عليك هەروە تا یەکسی جەندێک دەرێت والله نازانم سێگە سێ ناکە زیرۆ یا هیرۆ هەروەها بەزان بەس خۆت نا والله 16 کەس وچی و مافا نیم لێ 16 کەس تێدا و مافا هێویت کە شازدەی تێدا بوو ئێلۆ لەسەر ڕالێم دەدەی لە قەبرت بەمەوە چێەوە هاتم بەهەموو وەخدا ئەوەی لەگەڵمانەوە خۆمان شو بێت ئەهۆ کاک ئەحمەد تاس تراپی دادەنێ کارباکە دەبوو کاربە شڵی دەخوا لە بنتە السلام عليكم ئۆی بابە ڕۆ کو شۆتگەنی لێدا و کو بڵدی کردەوە کاک ئەحمەد لە بنتە ورە مردن مرد لەنچپادت پێیە دەبڕۆ بەس پێرا ئەیوا جیخین بیستە بەڵێن کینگ بەخێر بێ ڕوحەکەم کورە نازم سەگەک بوو لەسەر دەستی دانابوو بە سنایپەری گرب لێ منیدا هاتیمە لە ئەحمەدی دەدەم ڕا ڕا وا شڵی ئەحمەدم شکاندیە ڕا شڵی ئەحمەدم شکاندیە وا لێی دەدەم یەککە دەسە هەرم لەسەر درب لێ دەدا ئەوە چییە؟ لوتە لوتەیە کەپووە کوردان بەخێر بێ کاکە گیان کەستمە بەڵێن گیان نا بەس پاشەوەی چەند دەکەینەوە پەبلیک جوین کەن بکە ها بکە هێبی دەکا هێبی دەکا هیچ شت دەکا ولا خۆی لا ئۆی بابە ڕۆ بۆ لێ بردنەوە ئیدیتیشی کرد ئیدیتیشی کردیا ئەی بابە پیزگەی ئیدیتیشی کرد ئیدیت دووسەد هەر کەسێ پڕم بە منم نێ لە دووری دووسەد مەکە بێ دووسەد لێ بەرێ دووسەدی چ بابە خین 120 چ دووسەد لە پینگی چڵم دووسارە بێ لێ بەرێ دەنگی یەشەکە گۆرە نەبوو ئێ باە چۆت بی ئەحمەد تخوا تشۆ لایڤ نەکەی ئاخە گەمە کو هاتەکرا ئەحمەد بەس تشۆ لایڤ کرد تخوا ئاخە گەمە کو هاتەکرا تشەڕەف ئەوانی مەسە چێ بوو خۆیگە اليوم پەنجا نەفەر لێ عاصم یەک گولە پێ نەکردەوە چێ بوو؟ کوردۆ. واتی کوردۆ بیتواکە. کوردۆ گوێت لێ نییە؟ زۆر لاگ دەکەم زۆر. کورە ئەی من بۆ ناڵێ پێ 133 یاخی ئەڵێ بەم وال یاریەکەم. کوردێ. کوردۆ. شادی لۆ ببینە شلولول. کاکردۆ بژی وەڵا ژیرە لەبەر وەکەی تمرد لە بەزۆنەکە. دەنگێ کوردۆ. ئەوە چییە و دەنگە دەنگە؟ دەبشکێ دەبشکێ دەبشکێ. ئەلو؟ ئەلو ئەلو. ئەلو گیانی من. جارێک گەمەمان کرد ئێ لەگە دیاریان. ئێ زۆر سەریع سەریع وستا. وەڵا یاجە لەگە هەزار نەفەری گەمەم کردی. ها کاکە ئەوەی ئەحۆل ئەحۆل. ئەحۆل کوێ؟ بسم الله ئەو الرحمن جارێک الرحیم. پێکەوە گەمەمان کرد یا هەموو لەگەڵ بوو ئێکسپیس حەمەکەش. وەڵای دڵم بەبیرم نییە بەس گەممان کردیە بەڕێزیەت. بێ خۆم ببرم بەدەست خۆم نییە بێ خۆم ببرم. گەم لەگەر کردیا ئاجش لە ناردینە. ئێ زۆر ئەم هەمووان ئاد دەکەم ڕوحەکەم. تا جەرگم گوێم لێت نابتەوە. بزی شەڕ بزی پێ ناکرات ساڵ دانجوە. تۆ زۆر نوبی ئەحمەد. ئەسلی سەرم دەرنێنا. دوو بەسەر دەرێ ناوە. تۆ لێویام؟ والله. وشي الشغل مش وايت. وات؟ مەسی شي ولا خير زۆر لاگ دەکەم پاکە لەو سەر واو نەهەمەی. هاتم بەسەر خراپی داڕۆشتم. نا نا ئێتە بشکە بردە و دەرکە چییە؟ دانیشە حیز. دیتت؟ دیتت؟ دیت کو گرتی؟ ئەو بە جدی گرتیەوە چۆن عیندەوە چۆن گرتیە بە جدی؟ والله ئەو بنت. خەبیرە لە گرت. کوردۆ ئێ پی ببین ئەسای چێ تاقیێ نامێنێ. کوردۆ بەفرینەوە ئێ پی. يلا قمتهم كان داي وقت وقارة قارين. مۆبایل قمتهم كان جيانكم قمتهم كان. کوردۆ هانجا کوردۆ هانجا. دەتام گەمە جوێنکەم. عادي. احمد تو معي يا مردي؟ احمد هو احمد نوب جيرة ما بوقتنا كون نوبة. برا ولا بس زونك زونك خير هادي. ناوی کوردە کورد. لەگەڵ خۆمانەیە ڕۆڵە. کوردوان میشە. بطل. Emre, hey, welcome. أحمد نبليفي كدير. ڕێکراوەکە زۆر سەریعە زۆر سەریعە. ئەوە کوشتمەوە حیا بێنایەتەوە بە شەرەفم. کوردی زۆسیە کاکەوە. ئەوە تو بووی؟ ئەوە دانای ئەرێ وەڵا. ببورە تخوا. تو وڵای کاکەوە چییە بە قورئانوانە پیرم بەیەکەوە چۆن دامن لەویا ڕێگەی کەسە ئەم کورد. ئەو بە جدی وایە بە بێگا ئەو بە جدیە بە بێگا. کوردە ئەو کورد. کوردەکەی خۆ خۆی پێم دیان. لەوانەیە ماوس و کیبۆرد بی ئەیم. ئەوە کێ وان هێگا ئەحمەد نا زۆر بۆ ئەم بۆتان دەکرێ کوڕە. بژی بۆ خۆت بژی. شیلدەکەت خۆ ئەفەندی. ئەها ئەوە بەخۆی دوور مەبینە ئەیم بۆتی پێ بی. یان لە دەرێ دەژیا ئەیم بۆتی پێ. کورە کاکە و نەبەز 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 ئەوەی دایم لە لایڤ. نەبەزە قەشمەڕەکە بە PS4 ێ کاکە خۆ پیسیە. ئێ PS4 ئەوش PS4 ئەی هەوا. پیسیە پیسی PS4 نییە. کوردۆ ڕاست دەکا پێس فۆڕە. کا بە چ دیارە PS4 لەکنە من پیسی دیارە. وەڵا لەکنە تو دیار نییە بەس لەکنە من دیارە وەتا پێس فۆڕە. ئەوە بۆچی هاتەوە لێ بکەم شوێن. دەرێ وەبزانم لە دەرێ دەچێ. هەنێ دەچێ. ئێ معقولە نابێ بکەیت. معقولە ئەو بڵد و ئەو بڵد گرتنە و ئەو ئەیمە ئەحمەد بە PS4 چ ئیس؟ لێفتیان لێ ئەی باش. کوردۆ خۆ لێت ناکەن ئێستا. تا ئەحمەد نا. پبلیکی کرد. کاکە چێ دێ جوین کە وەرن جوین کەن. کوردۆ هان گیانەکەم ها. دەتوانین چینە کرێتی ئەو زۆنۆڕە خۆش نییە؟ دەچنە زۆنواری. و ئا ئێکس بۆکسە کاکە PS4 نییە. ئەمە ئەمە پێ ئێکس بۆکسم بە زۆر زانم پێس فۆڕ یان ئێکس بۆکس. پێنج و پەنجا. و برادەر نییە جوێنی کرد. ئەوە دیمەغەم ئاسۆ. ئەوە کوڕە دیسان لێ بکەم. ئاسۆ. لێگەڕێ خەتی خاوە دا دێ. ئاسۆ. لە خۆمان خۆمان. مسكين کاک ئەمنی. ئەوە بۆچی تۆ ئەمنی لە هینایە؟ کاک ئەحمەد. بۆچی ئەمنی هینایە؟ مسكين ئەمنی هینایە. جی جی. باتمان. ئامان. زای پێ بێن. ئەوە تا ڕێدیکەم دەست کاک ئەحمەد. مامە ڕیکۆردم کرد. دەست خۆش بێ. تا تا کاکە. جێی یەک نەفەر جێ پێنج نەفەر ماوە. لوناوە. بکە پرایڤێت تەوە. ڕەدیکەن هەموو. کارمەند ڕەدیکە. بە شەرەف باوکی پرایڤێتیش لە خۆیان پیاگەن. کورە خۆ ئەستانە من ناوێر ئێستا زۆری ئیم جوینیاکە ناوێرم کەمە پبلیک. نەوە ئیز. کا بۆ چی کاکە چی؟ کێ ڕێدیەکە؟ ڕاستەکەم. ئەرێ کاسکی حەماسێن تۆ ئەرێ دنیا کێیە؟ بە شەرەف بە حەمە بڵێ باە ئەحمەد باشی. السلام عليكم السلام عليكم. وعليك السلام. سلام. تا کوردۆ هان گیانەکەم. تا کوردۆ هان گیان ها. حەمە حسێن یاری چۆنە؟ کورە مۆنزانی حەماسن مناڵە ئەو ڕۆژە ئەحمەد گۆتی گەورەیە. وەرە مناڵی چی؟ ئەم تزانم بابە. ئەوەندە بە قشتی باستان دەکرد ئەوەندە بە نوبی گەمەی دەکرد. بەس هەموو کەس خۆشێ. موبایل پلێرە چون موبایل. کورە کاکو دوی داسێ وجا لە کەستەوەکە دەکەمە بێ. ئەرۆ لە کۆستەمەکە ئەحمەد کام دەکاتە ئاخی لە ئاخری ئاخری نەفەری دەکوژیتەوە. گەنجیلاکە. ئەوە زەماعاتین ولا مطلع ساعتين. ئەلەن بەخێر بی کاکە گیان. بگورە لە ئەکاونتێکی ترا بکەم. کوردۆ. کورە ها کوردۆ ها. لێگەڕەوە بدایەت فێرم کرد من دیارە فێر نەبوونم هەر ئەوەندەیان تێدا هەیە. کوردۆ. تەڕ نابی. زۆر سەقەتە. بۆ بۆی دایما نەکردانی. برا لەو شەڕەڵەقەیە. ئەوە چێ لە لە کاکە تەر پارتیمەکەی حیزەرێ وەڵا. کورای حیزەرێ وەڵا. نەفەلەکن تە لەگە خۆت شەڕی بکە. مامە بێ مامە جۆینت کرد بە. یەک ساعتە پەبلیکە. بۆ بەسەندانە. ها والله بنت والله. خلاص بقى بس. ئاخیر لێدا. کاکە نەفەر ئینڤایت مەکەنەوە چییە نەفەر ئینڤایت دەکەن؟ دقيقة بعد. كشتك. نا. ئەوە زرپێتی. کوردۆ کلانی بی دوازدە. ئا. ئەدی نەمر. لا بقاش بينا أخي بس إن شاء الله. زاڵی شی لێیە تا بەسی بەکارە لوسی خۆشە. کوردۆ تاکەوە حاڵە بێ دەشێن. ئێ چ بکەین کاکە؟ نوو بە هەر دەبی بڵ دروشتێنی. لا درك والله. ئارەڵا دەرە کوردە لەوی بووە. ها پێ دەکەین دری پێ خۆش. ماما كنتم كنتم جوينت او انجليزي اللي قال معنا. جوان ئەو ئێم پی ئێف ئا. او اما لايف انا راس اخويا. ها تیم دەکە. کاکە تیماپیان کردێ کوردۆ. ئارە وەڵا ئاگام لێیە. ها تیماپیان کردێ. ئارە وەڵا تیماتیان کردیە. ئەخلاقن. کاکە خۆشک و مریشیان بستێنن. ريبورت دەدەم ريبورت. لەمەوە بێ دەمشکا. كريدي بخوانا بنيا. نا نا کوردنی نەوانە. نا هێڤەرین بۆت نییە. کورە ریپۆرتی هەیە. ريبورت دەدەم. جارێ ڕمۆشە. عەرەبیش ئەو چێ ئەلەندین لۆردە. یاکە. کاکە تیمەکە نەزانی؟ بۆ تیمەکە. کورە مەخە تاکە. ئێرا مەخە سپامەکە سپامەکە. ڕێگی. ژیرە ئەوە منم ژیرە. مردی تۆ؟ ئێ هیچ مادەم مردووی هیچ. کوردۆ کاکە ئەحمەد شتۆ برو پێی ناکەوی. What? کوڕی کوڕی هەم پێ پێشێن خوا. شو كل هذا بقرآن. سپام ئەرێ کوردۆ خوا ئەسیەوە. خوا سپام atıyor. جديد ناقة. کوردۆ ندي غاكا کوردۆ كاكدو وتسيو بهم انا ما ادري بخوف. کوڕی قوزا قڕ کوڕی قەحپەی. ئەو دەنگە ئیزە زەنجیرە نەبوو؟ کوردۆ لەگەڵ مندا؟ نا نا یەکێک بۆ چ قەحپەی دی قیڕان. بۆ دێگۆ شوانەی دێگۆ شوانەی. چی دەگاگە چیەوە؟ خوا کردەوە چیەوە بەخۆم لێ زەما کردی نایە. اي بشي ژی کوردۆ يلا بي شوت. 1v1 1v1. يلا يلا كله شت ذا فك كله. والله شت ذا فك يا حبيبي. علي ولو ئیدیت ناکە. ئیدیت ناکە. والله يديك اليوم اللي وديت كم هاكا تي دێ ئەها دێ لە باش لێ بخۆ کاکە. والله كاكدو بيجي والله يجي زوج عنده إني كذا کوردۆ برادەرتە؟ چیانیان چیان برادەرمە؟ ئەوەی تازە ترکرد؟ نا نا ئینگلیزە لەگەڵ منیە. وای کردەوە عیبە کاکە لێ. بەخۆم لێ دەم کردی؟ بمزانی بە ئەتوێ خۆمتە نەگەیاندی. قولەیە قولەیە سکینەکەم قولەیە. ئەمە تۆ چیوان تیمان پێ بگرین؟ ناگەمەکە قۆڕ دەبێت. نا بابە نا تیم مەکە. تیم ناکەم گەمەکە اي بابا هو بوكس. کوردۆ کوڕی کوردۆ ئا کوردۆ لەناو بێ بیاتە زۆری. وایە پێیان دەکرێت کوردۆ کوردۆ. بابا کورە و چی مینی گەمە؟ انا بقي مالك اي يا بدوان يا بس يعني هذا اللي بيك عنده. أقول لهم يعني هريا. ئەوە ئەتوو بووی ببوورە ژیرە. ولا يعني كاكدو يعني لون هم بيجوا وەرە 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 ڕاوە وەرە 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 بڵت ئەوە دەمێنێت. ئۆکە ئۆکە. لە دوو لایەن قەحپە بە. باشە کاکە باشە کاکە. لا جەوبم. وەڵا ژیرەم لە ئاسمانی خورد کردەوە. ئازە گوتم ببوورە. کوردێ ناوی چەناڵ چییە؟ ئەتو فێری احترام نەبوو هێشتان؟ نازانم. کوردۆ ناوی چەناڵ چییە؟ چی دەری؟ ناوی کەناڵم ناوی کەناڵم کوردۆ قوزمش. خوا دەکردەوە. ئەوە ئەوە ناوی کەناڵم کوردۆ لە تو بوو. ئەحمەد ناوە چ کووە؟ شازە شازە شازە. دەستگاتی سکاریە وزە فلیم. أنا هەر نەڕۆشتە سەرۆ دیڵدا. واو شو اللي دانا. ئێ بڕۆ مەکوێ بە چی شۆ بوو؟ ئەرێ کوردۆ کوردۆ کورە برام فێرێ خۆم بە برام. ئەو ئەوەیە. ها بابە ها بابە ها. ڕێسیە ڕادەبێری کاکە؟ ببوورە بابە جێ نەمزانی. ئەی برێ ڕۆ. لا بس معي سايبه لفظ يا جماعة. وي باب الرو. والله بشي والله بشي. والله تفت دونای کرد. او أخرى. سن او لفافة صدقة لايف لفافة. هیچ. قولوا لك انا لفافة هیچ بکەین. لكن ما ودنا صفرة. أول هاي اليوم بدك تصير دراسة. عرفت عاز عاز کرد. کورە نا نا ئەو هەموو نەفەری تێدایە دەبی ئیلا بە هەموو ئەسپام یەکە چکەن. احمد قلت بينه وبين راح تاوشتان. ئەدە چیا توش بی بیکوژە کاکە. هبو هبو هاتنا بنا هبو. أكلوا من دارك زوناي درارو تشون شو دا. على اللي اخوي زوجي يا هذا بيان اخوي يا بكوشتا. Okay. No. اها يا روتي اسطنوك. شرطا شرطا دي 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 بتعمل دي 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 قبل قبل دي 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 باكو بلنا دي دي ترى. بژی کارمەند. هذا خواره هذا سيرجيو. ئەحمە وەستە خۆی وەندە فڕۆی. نيتقام بقرعة. والله بابايا سبناغي بخو سبناغي احمد. بابا بابا من بابا دريا وانا. Oh my god. What the fuck? Shut the fuck. Shut the fuck up. كلو كارما ده خطر هري. هذا الولد قبل بيلعب هذا الراجل. Oh, holy shit. ئەوە چێ بوو ڕێجی کرد لیڤی کرد؟ ئەو حەمەیە. حما. شڵی دەخوارە پێش چاوت. دیسان نایتەقێنی بە خوای کردو. دوو جار شۆک دوو جار شۆک نەیتەقێنی. والله کارمەند نەبوو ئەوە چێیە؟ بەژیر بڵێ چۆنی؟ أنا فرشكي بكارمون بڵێ بەغۆز واوە. بەهۆش چێیە ئەوەیە ئەو کوڕە ئاکار ئەو گۆرانیە بکوژۆنەوە چ قەشمەڕەکە. کۆپڕای کاکە کۆپڕای. FPS بەهۆز. سەرە پێشێ. چی کاکە FPS بەهۆز دەبێت چۆن بێت؟ FPS FPS بەهۆزە چییە؟ باهۆز. باهۆز یان چۆنی وڵای ئەگەر باهۆزی وەزن ئازیندەگی خۆمە نازانم. کورە بەخوا دیفۆتەکە نەفوت. جەنات جەنیا بجی پێ پوشێ ماکە. ناکەین. ئەوە نازم نوویە. شەکەش پێ ناکەین. What? لێرە ناو بۆ خوایە. لە ڕاستە کە ناگوێ. ما خليش مرات كبير مرات بس عارفة کوردۆ ژیر چەند ساڵە ماوس 15 هەزاریم هەیە؟ 26 ساڵ پێش ئەوەی ئەوە ژیر دەزای ژیر. ئەوە ئایم بۆتەوە. بەس پێ بۆ خوا کاک دۆنەزای بۆ سەڵات قیامەت بێ. ئاخمەرەوە. کورە ئەوە ناوێتە من دەست و پێم ئەو شتە گرین لانچەر. بەس دوو شەتی دەبا یەو کوڕەی. وڵاوم ناکەم. وەرە مۆ شەتم کردەوە شیڵدم شکاندەوە حیزە. ئەرەوە کاک ئەحمەد چەند دانم وەشت کرد؟ یەکە. بۆ 15 هەزار و چەند لە مێشەکەش پێ دەکەی. وەڵای نزیکەی دوو سار و نیو با چەندە؟ بۆ خوا کاک ئەحمەد بێ بۆ دە ماسێکی چوار بڵم 16 هەزاری وەش بم. تقریبا دوو سار و نیوە بەکاری دێنم. تا ئیمانی دێ. ئەحمەد ئەحمەد ئینڤایتت دەکەمەوە. بۆ خوا کاک ئەحمەد. ئەمان سازات بدلەکەم. هەڵێ چ نابنە ئینڤایتیان دەکەین بەسە و قاپەخانەی چییە؟ چێ هات کۆمێنتی کرد گۆتیەوە ئایدیمە بەس گەمەی نەکردی بۆ شەرتەی. ڕێبان. سلام. عليك السلام ترك السلام. ماشي. ماشي. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. دەنگت کز کە و زۆریش مەرە یوتیوب یوتیوبەر نی، یوتیوبەکەی لادا ئەوەی دەبینێت و ئەو ناتر کزکەرەوە. باشە. عەیبی نییە. حاڵەکە زۆر کەمی بێت، گوێگر بە، زۆر بڵێ مەبە. لە خۆری شاکردن. ئەرە کوردۆ یاڵا کاکە تعال. نابی یەک ناوی بنووسێت تا invite بکرێ کاکە لە خۆڕە نەفەری. ئەرە public کورە چ ناخۆت و لە امتحانێ چ ناوی بنووسێت. کاکە جان لەو گۆڕێ ئەو قەحپەخانەیەی تەمەشای. کاکە ئیپیکتان بنووسم با invite تان کەم. دێ یاڵا. ئەحمەد وەرە live م کۆدەکەی ببە. کاکە کۆدەکە کوردۆیە وەرن join کەن. کۆدەکە کوردۆیە کاکە. join کەن کۆدەکە کوردۆیە. کوردۆ کوردۆ کوردۆ. کاکە پارتی FFA کۆدەکە کوردۆیە. چ game mode ێک؟ دڵاکەم پارتی FFA یانی دەبێت چ game mode ێک بی؟ هاتم برام بەس لەوەکان خۆم نیە. بەخێر بێت دڵەکەم. کورە نوبی نوب نیە خۆ بەخێر بێت تەواو. ئازاکوی باشی دڵەکەم. بەڵدی مەشچەنە نوب. GG for them, GG. بەس دڵ دەشکێنێ. بێ ئەخلاقی بۆ دەرەجەی. دیسان دیسان بەزمەکەیە. هەلو بەخێر بێ. Sorry man, I always think I'm Kurdi. ترۆفی ئەیبی نییە باش نیۆ ڕابەر سپام نەکە کاکە بەخێر بێی. ئەرین بەخێر بێ. خوات لەگەڵ مامە حەمە جان بەخێرهاتی. بای بای دڵەکەم خوا لەگەڵ. سپام کە خوشک حیز. وەڵی بابا ناکەم زۆر خراپ لەسەر ناچم. عاد زەڵاتەیە زەڵاتە. بەزاتی بەزاتی خوا نەمزانیوە بخۆم خۆم تێکدا بوو زۆر ئاسان دەبڕێ خۆزەم نەبێتە مایک بێت. ئێ پاپا چ لە ڕێ بسۆنامە پاپا پرسیار چۆنی زاگرۆسە باش باشی بلوتوس نەنێری تۆ بەس من دەزانم داخی تۆم لە دڵدایە زاگرۆس خزمەکەی میلانە و بەڵاکەی بەڵاکە هەرچی کاکە بیر ئەهلەن سەرکان گیان زاگرۆس داری بەخێر بێ. هەرچی تو تراب دەڵخەڵەتان و خەریکا چێ باش دەخۆشی ئەو مەمنون نەبوو دەمخوارد بەس یاڵا وەرە پاکۆری مێ حەز دەخەی باشە لە ڕێی قسە بینێر بەسەر چەند تاخێر نظام نابێت ئاوا دەبڕە باوە ئاوا نابێت خۆزی ئاسانە پاپا ئاسانە ئێ باشە زایتی کارەباکە دەتگرێ باش پاپا ئەو چۆنە نا نا پارکۆمی چی ئاسمان پەلە مەکە حەیبە حەیبە زام پارکۆرتان ناردووە جەماعەت پارکۆرەکانتان نێردەی یەڵا پارکۆر پا پاپا یەک دەقیقە ئاخر پاپا پاپا تا ئاسانە بەخوا ئاسانە پێشەوە دەبێت جواب بکەی پاپا پێشەوە جواب دەکەی زۆر ئاسانە بڕی پاپا لە ئاخری چرکە جواب ناکەی پێشەوە جواب دەکەی تێدەگەی لە بڕی دەی وەرە سڵاو باڵە گیان بەخێر بێ. دیمنەکەی مەبەستیان ئی تۆ کامێ دڵی نازانم چۆن لە پارکۆر چوومە پێشێ بۆی دوانە بگرێ کەچی دۆی کرد ئەوەی تۆ کرد ئارە والله لە خۆتەوە بڕی سوێن بەخوا لە خۆتەوە بڕی چی شێری پارکۆر واللهی لە دو لە دەی بڕۆ پێش لە خۆتەوە بڕی دوو الحمد لله يلا يلا جاري شێری پارکۆر بڕی پاپا بەرچاو لەگە بەرچاو دیسی جوان کەس یای جێتی سێکە پاپا وا پێم چۆن یەکەمەم دەخەڵەتێنی یەکسەر باز دەدی بۆ لای ئەولا بۆی درا بکەن دەی باز دە بۆ لای ڕاست یەکسە باز دە بۆێر و ئاگداوە شێ بەغایتم جار يلا بابا صار وي پارکۆرە مەبەست گیان تۆ کامێ دڵی بوون هەر زاگرۆس گیان کاکە ناو چییە ئەدمین ئەدمین سامان سامان کیکە ئەو کۆدی دەی مەبەستی سەیر بکە کە دوای ئەوە پێم وتی کۆنتاکتی باشە سامان گیان. ئاکتیڤ ماوە دارو عەیبی نییە ئاکتیڤم زۆر زۆریش باشە لە خوا بەزیاد بێ. بەڵێ ئێڤا. Yo, Late Yard Games, if you speak English, I'll appreciate it, man. چۆن لایڤ بکەمەوە لە پیسی OBS دابەزێنە دڵەکەم OBS Studio. کە ئێم ئێم کە پاپا خواسی باشە وەر ئاوا ئاوەرە ئاوەرە کاکە ئاوەرە ئێم ئاوەرە هیچ بە دڵم خۆتێکتان ناکەم برام ئەمە کورا من شتانم کۆ کردەوە پاپا زانیەتەوە بە ئێم یەکسەر نووسی وەرە پاپا سیر ئەتی بڕیت ئەتی ئەوە سەمەقە بە شانس OBS نا کاکە OBS لە من باشترە. سوێم بە قورعان بابا زانی لەم سەر خەجاڵەتم بابا گیان زۆر خراپ ڕۆشت خەجاڵەتم بە قورعان يلا خد حظك لا تبدا يا بقري يلا بابا خير دانيشة دانيشة سيما بابا كسبان وزاني ديو ديزانو بيمو زومو خوش يلا يلا عصانا بابا عصانا دي بقرعان بكهرباء بقرعان بكهرباء بقرعان نییە هەیە بەرجە نییە OBS تەواو. يلا بابا صوتك يلا يلا سامع كلنا عصيرك وين سلات كاسة يلا بابا ديني بابا ديني ديني بابا ايه سلام باوكا نرى سيريكا هالخواري نابي بقرآن عسمان خواري نابي خواري ها كروزوفر كان على اها يلا يلا عود جار دي ان شاء الله دي صلاتي يا رشيد كده لك خدينا داني بابا يكسب بابا يكسب شو شو بس انا باخذ باقي خوادم سالة شدي انا هاتي يكسب سؤالي ناكري نا نا كيرا ثانية بس احنا كمان هنا باين بس بابا لا اخي بابا لا قناخي لي راس انا كيف بابا كان سلاتك بخير بابا لا لا قناخي كي لي كان شكون كان والله شكون هێ بەرجیان بەس ئۆبی ئەستۆدیۆ. بینەوەی کوردە وایتیە. باشە دەیکرێ عیب. پارکۆریان ناردووە. ئێستا ئەو پارکۆرە تەواو بێ مستەر شکۆش دێ جەماعەت، بۆیە پارکۆرەکانتان لە لووسەوە بنێرن، ئەوە دانەیەک ناردوێتی بە ناوی بەس دوای دەیخوێنینەوە و بەس توخوا توخوا پارکۆری سیمی مەنێرن با داروی وان نەشێ چکە خۆمە بە قاچاخ من سیمی مەنێرن. من ئەوە لێ شکۆ من لەو پارکۆرە بە قاچاخ دەبڕی مامەکەی گەڕیتەوە ڕیبووە بەخوا شازی پلێر پەلەم مامە گیان وەڵای دوی ڕیبووە بە قورعان یعنی بۆ نایە دژگیری بۆ نایە دڵی بوو تەمەنیش دەبێ شتێک بڵاو بکەم خەڵک بە پێی سەرتان ڕەحمە لە داک پاپا باشە چۆن ببڕم دڵی یەکی و خۆم دەزان خۆی هەلا خۆم فڕت بایە ئەوە بەڕێ. فەرح بیگرن. زۆر ئاسمانەوە زۆر زۆر قورسە بە زاتی فیتەری مامە. زاتی وەڵا بڕیم سوێن بەخوا بڕیم هەر لە خۆم وەڵای دەست خۆش لە خۆم. پاپا ئیتر پاڵۆ بەکاردێن گیان مامە پاکۆی ترسناک لایە بینێرە بینێرە خێرا چی پێمە لە دووسەکە بینێرە با تاقیکەم بەس مایش خواویشتانمانە بەس ئەم تۆزە ترسناک پیاو یعنی حەقیقەت ناخۆش نییە. یا الله یا الله یا الله. پاپا گیان لێ بە دوو سەڵامی 24 سەڵامم کرا لێ ئەوە گەیشت. ما بەخێر بێن بیتانەچە لایکە لایڤەکە لایڤەکە لەمتان share کەن واتوان لە ڕیفاس بیا کۆنەک support لایڤەکە کەن. پیاو ئەزانی چی لە پارکۆر پیاو نایەرێ پێ بکەنی چونکە ئێستا دەمرن. پیتەریش دارێ بەزاتی خۆ ئێستا پێکەنی. پاپا گیان وەرە ڕێکە ڕێک وەرە چاوەڕێ. ئەڵێتی سڵاو لە مامە گوڵەری بێزگان ئێستا نامەکەت پێگەیشت. باش بە قوربان دوای ناوەکە دەخوێنم نامە ناردم. ئێ پاپا ئەوە ئەوە وەرە ئاسانە پاپا وەرە. ئا تۆپەکە لە هیچ نییە. ئاسان. شکۆی برام quality live کێشەی هەیە bitrate هەیە. ئەوە هەر جووتە داوێشی خۆ زەیستی کراوە. شکۆ سێ مەرحەلە بڕینەکە وەڵی دەست خۆشی لە خۆمەکە بە زاتی خۆت دڵە بە عەلەمەتی خۆم لێرەوە بەس. یەڵا پاپا خێراکە. ئێ وەرە سەیتر چاوەڕێت دەکەم لە وەڵای مامە لەبەر ئەوەی شتێکە ڕێک سێنتێکە یەکە ئەزانم کوردۆی برام ئەزان وەڵا شوان کەباری یاکەم پێنامەکانی کێ کەباری شکۆ نەفەرێکم خەریک کەباری يلا يلا شو هەڵکورد ساڵح کوا شکۆ هەڵکورد ساڵح بەقوربان یاڵە کاکە نامێ خۆشمان لێرە یعنی ئەکتیڤترین ئەکتیڤ عەجا live کردبێتەوە لە پێشم لە live دەیکوا هەڵکورد ساڵح نامێ بنێ نامێ بنووسە. هەڵکورد نامێ نامێ بنووسە بۆ یەک ئەو هەموو هەڵکوردەی هەمووی هەڵ هەموو هەمووی وەتا هەڵکورد کابرا ناوی فەتاحە دەڵێ من هەڵکوردم کورە هەڵکوردی چێتی هەڵکوردە منیش ناوم هەڵکوردە وەڵا من مام ناوی هەڵکوردە لە پاپا کوا هەڵکورد گیان یەک نامە بنووسە بە ئەو هەموو هەڵکوردەی بابا هەمووی نووسێتی منم ئەوە تا ئەوە تا ئەوە ڕقم یەکەی نووسیوە شکۆ ناو لەسەر نامەکەی ومام نا نا نام يعني نسيت الرقم یەکێ هەموو دەڵێ هەڵکوردی فرەتی هەڵکوردی چی ناوت محەممەدە بسە محەممەد time out ی کە شکۆ time out کە هەڵکورد ساڵح time out کە دەیکەم باد بی نا نا time out کە دەیکەم باد بی بەخوا پاشتر بێ بەخێر حەمەکەوە بەخێر ئەوەی خۆم دەنووسە کۆ نامە پاپای برام وازمان لێ نایەنی گاڵتاکەم دەست خۆش زاگرۆس گاڕۆ لوکسی چاک نارد وەڵای لە خۆمەوە بڕیم پاپا ئیمپڵسم پێ وەرە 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 ببرا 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 ما پاپا. شکۆ هەڵکو ساڵح بۆ time out بە وەخت نەبیت. سارحەکە 11. time out ی کە شکۆ گیان ئەگەری خۆم دیکەم بای پاپا لە بۆتە time out يلا داوا لێ وتەکە هەڵکو جەنەڕ بەخێر بێ. تا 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 کردم بعد کردم بعد ئەوەیە time out بۆ بکەم. داوا لێ وتەکە هەڵکو بەس ئەوە تاکە ڕێگای يعني ئەدیمینە زۆر دەرەچوو بەشمان باشە پاپا یەک دقە لەوێ لە بەشی سێ بۆ دەچم بۆ یەکەم دووەم ئاسان هەتی لێ بچێ بەرزتر سێرکە دێ بچێ ئێرە پاپا بزانانی دەچوو. ئەوە نەبێت ناکرێت بە شکۆ هەڵکو گیان پیرۆزە یاساکانی خوارێ بخوێنەوە دڵی من هەر یاساکانی مستەر شکۆی من هەر copy paste ی copy paste م کردەوە ئیدی خۆم. فەلەوکە پاپا فەلەوکە. یاساکانی چات بخوێنەوە گیان چوار چوار ڕقمی فاس پێکە دانێ لوسەکە بە بەردەوامی دانێ لینکی page ی فەیسبووکەم دانێ بە جەماعەت یارمەتیەکم دان لە live کاکەوە چۆن بکەم؟ بابا خۆ لەو هەوایە لەو هەوایە شت ئەزانی چی پاپا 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 باک دووەم با مستەر شکۆ باک دووەم باک وەرە مستەر شکۆ باش کاکە یەڵا با بزانم کرد سیکە سیکە يلا يلا مستنيين بعد. لا ما هو لو هلو شوي. لا لا زاگرۆز نییە خەون نەبێت زام کێ لە پێش و نامی نارد ئەو کوڕە لە پێش و نامی نارد نای محەممەدە پارکۆری نارد ئەوە تاقی کردە بەسەر چاو مامی گیان پارکۆری کەم شوێ برام آه لا صعب صعب لە game chat بینم بکە لە دیسکۆرد گوێم لێت دێت join کرد شوێکیان. بەڵێ شوێت. دەڵێم منی زاگرۆس gaming م سپاس زاگرۆس gaming چاو ناچم. دڵنیای ئەوە سێ دانەی تر هەیە دڵم زاگرۆس دایرێک نای خدرە خدرە دڵم زاگرۆس. وەرە شکۆی گیان گیان بابا گیان ئێستا دێتە game chat پێم بکە پێم بکە ئێستا دێتە game chat شکۆی گیان من لە game chat بوویت و من تویتی دەکەم وا هەر ناوت تێدا نییە. يلا وەرە وەرە پارکۆرەکە شکۆ شکۆ وەرە مامە وەرە پێی پاری بۆ جاری کرد. بەزات خوا مەینەکەیە با لێفتکە لێفتکە ئەڵتراکەیە شکۆ بیر دێ شکاکی دەزانی ئەڵتراکەیە فەلەمەکە دانیکە داخل بابا دانیکە داخل زاگرۆس gaming زاگرۆس gaming ی هاوار بەس ئەوان بۆ ناردوو خەڵکە بە داخکەین و زیاترینێک وەرە شکۆی گیان. نازانم سوپەری پایەر لە باشە تۆ لەگەڵ تاقی دەکەم باشە گیان تەبەر. يلا جماعة زورنا والله 500 لايك بتاعنا شو لايك لايك باك لايك لايك بتاع شيء كان يصل لايك كورة يلا بيجينا يكفي يصل لايك راخوا يلا ليه جماعة عليك. يصل ما بوجهك يا أخي. يلا يكفي كسبسكرايب ده كان تانكي دي. باش ئاسم ئەمەی زاگرۆس زاگرۆس لێفت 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 لەسەر خودانی کردن زاگرۆس. بڕۆ یوسف جارم لايڤەکەی دادەخەم. شتێکی باش یعنی ها ئاس زۆر قڕز نەبێ.